بە ناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاوتان لێبێت بینەرە بەڕێز و خۆشەویستەکانی بەرنامەی دیداری شەقام لە بەرنامەیەکی نوێی کەناڵی ئاسمانی پەیام لە دیداری شەقامەوە بە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە. ئازیزان هەرێمی کوردستان خوای گەورە ژینگەیەکی سروشتی جوانی پێبەخشیوە. زۆر ناوچەی جیاوازمان هەیە لە هەرێمی کوردستان شایەنی ئەوەیە کە بکرێتە نمونەی جوانی. ناوچە شاخاویەکان، ناوچە دەشتاییەکان، ناوچە گەشتیاریەکان. بەڵام لەم ساڵانەی دواییە هەریەکە و بە شێوازێک کەوتونەتە بەردەم مەترسی هێرشی مرۆڤەکان یان دانیشتوانەکانیان بە ناچاری. ئەگەر دارستانە سروشتیەکان بەنمونە وەرگین ئەوە خەڵکی هەرێمی کوردستان ڕۆژانێکی سەخت کە لە بەردەمیانا بووبێت لە هۆکاری نەبوونی سووتەمەنی بۆ خۆ گەرمکردنەوە و دابینکردنی کەرەستەی سووتەمەنی پەنایان بردووە بەر بڕینی دارستانەکانیان. ئەگەر ئەمساڵ بەنمونە وەرگین کە نرخی سووتەمەنی با بڵێین پلەیەکی بەرزی تۆمار کردووە و نەوتی سپی لەم زستانەیە بۆ هاووڵاتیان دەستەبەر نەکراوە بە نرخێکی گونجاو، تێبینی دەکرێ و سەرنج دەدرێ کە هاوڵاتیان خەریکە دەست بۆ دارستانەکانیان بە ناچاری دەبەن، دەیان بڕنەوە و دەیانهێننە بازاڕەکان و بە نرخێکی گونجاو دەیانفرۆشنەوە بە هاوڵاتیان بۆ ئەوەی لە بەدیلی سووتەمەنییە بەداخەوە بەکاری بهێنن. ئەم حاڵەتە وای کرد لە ئێمە کە هەڵوێستەیەک بکەین و بەدواداچوونێک بکەین لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان تاوەکو بزانین کە ئایا هەر بە جددی مەترسی لەسەر دارستانەکانی هەرێمی کوردستان و ناوچە جیاوازەکان دروست بووە یاخود نا. ئەوەی کە دەوترێ لەبارەی بڕینی دارستانەکانەوە لە ناوچە شاخاوییەکان دروستە یاخود نادروستە. ئێمە پەیوەندیمان بە لایەنی پەیوەندیدار وەکو برانی پۆلیسی دارستان و چالاکانی مەدەنی و پسپۆڕانی ژینگە لە هەرێمی کوردستانەوە کرد. ئێستا ستافێکمان ڕێکخستووە لە یەکێک لە ناوچە شاخاویەکانی هەرێمی کوردستاندا هەین و لەوێ لەگەڵ ئەو بەڕێزانەیە کە میوانی بەرنامەکە من بە سوپاسەوە قسە لەبارەی ئەم حاڵەت و دیاردەوەکی. بەڕێزان عەمید هێمن کەمەرخان بەڕێوەبەری ڕاگەیاندنی دارستانی سلێمانی، بەڕێز ڕێبوار کەمال لێپرسراوی ڕێکخراوی ملەکەوە بۆ پاراستنی ژینگە، بەڕێز سوبحان حوسەین پسپۆڕی ژینگەیی و بەڕێزان ئارام سەلیم، بەختیار عەلی، ڕێبەر تاهر، وریا عەلی چالاکوانی ژینگەیی لەگەڵمانان. ئێستا پێکەوە لەم بەرنامەیەدا گفتوگۆ لەسەر ژینگەی ناوچە شاخاویەکانی هەرێمی کوردستان و مەترسی بڕینەوەی دارستانەکان دەکەین. هەموو لایەکتان بە گەرمی بەخێرهاتن دەکەم. بەخێر بن، سەرچاوم هاتن. کاک ڕێبوار با لە جەنابتەوە دەست پێکەین. ئێوە ڕێکخراوێکن چاودێری ژینگەی ناوچەکەتانەکەن، با بڵێین لە پێنجوێن لە ناوچە شاخاویەکان لە هەرێمی کوردستان، بەهۆی ئەوەی کە ئەمساڵ ساڵی ڕابردوو ساڵێکی زۆر سەخت بوو لە ڕووی سەرماوە، ئەمساڵ خەڵک و هاوڵاتیان هەڵوێستەیەکی جددیان لە بەرامبەر خۆ ئامادەکردن بۆ وەرزی سەرما دەست پێ کردووە. حکوومەتی هەرێمی کوردستان وەکو پێویست نەیتوانیوە سووتەمەنی و نەوتی سپی بۆ هاوڵاتیان دابین بکا و نرخێکی زۆر گرانی هەیە لە بازاڕ. خەڵکی گەڕاونەتەوە بۆ جۆرێک لە کەلتووری خۆیان بۆ پەنابردن بۆ دارستانەکان بەوەی دار ببڕنەوە و بەکاری بهێنن بۆ خۆگەرمکردنەوە یان هەر بۆ ئیشێکی تر کە پێویستیان بە سووتەمەنی هەبێ. ئێوە وەکو ڕێکخراوێکی تایبەت بە ژینگە لە ڕێکخراوی ملەکەوە چیتان تێبینی کردووە لەم بارەیەوە؟ هەر بە جددی دەستبراوە بۆ دارستانەکان، خەڵکی پەنایان بردووە بۆ دارەکان یاخود چییە ئەمەی کە باسی لێوە؟ بەڵێ سوپاس، سەرەتا دەستان خۆش بێت. بەخێرهاتنی میوانە بەڕێزەکانیش دەکەم بۆ ئەم سنوورە ناوچەیە. سپاس. ئەمەوێ لەوە دەست پێ بکەم ئایا بە جددی مەترسی لەسەر دارستانەکانمان هەیە تا قسەی لەسەر بکەین؟ ئەمە پرسیارێکە بەڕاستی وەڵامێکی زۆر جددی هەڵەگرێ و هەڵوێستەیەکی زۆر گەورەیشی ئەوێ. دارستانەکانی هەرێمی کوردستان بەداخەوە من هەموو وەختێک ئەوە ئەڵێم کە زۆر بەداخەوە دارستانەکانی هەرێمی کوردستان یەکەم لە نەخشەیەکی پەسەندی بنەڕەتیە. سنووریان دیاری نەکراوە کە ئەمە گەورەترین موشکیلەیە لە ڕووی ئەوەی تۆ پێکهاتەیەکی دارستانە هەیە لە ناوچەیەک بە شێوەیەکی فەرمی لە نەخشەی پەسەندی بنەڕەتی وەزارەتی کشتوکاڵ بەداخەوە نەخشەیان دیاری نەکراوە. ئایا بێینە سەر ئەوەی ئایا دارستانەکانی هەرێمی کوردستان لە ڕووبەڕووی مەترسی بوونەوانەیە؟ ئێمە وەکو ڕێکخراوەکەی خۆمان ماوەی 9 ساڵە متابعە و بەدواداچوونەکەین لەسەر دارستانەکانی هەرێمی کوردستان. هەرچەند بەداخەوە ئامارێکی زۆر فەرمی و معتەبەر لەبەر دەست نییە لەسەر لەناوچوونی دارستانەکان ئایا ڕێژەکەی چۆنە، بەڵام ئەوەنەی ئێمە تێبینیمان کردووە، ئەوەنەی ئێمەش وەکو ڕێکخراو ئامارێکمان وەرگتووە لە ساڵی 2020 بۆمان دەرکەوتووە کە دارستانەکانی هەرێمی کوردستان بە چەند هۆکارێک ڕووبەڕووی گەورەترین هەڕەشەی لەناوچوون بوونەوانەیە. ئەو هۆکارانەیش تەقسیم ئەکەم بەسەر سێ بابەتە کە خاڵی یەکەمیان ئەتوانین بڵێین گەورەترین مەترسییانە سووتانی دارستانەکانمانە کە ساڵانە بڕێکی زۆر زۆر لە سووتانی دارستانەکانمان لە وەرزی هاوینە. لە وەرزی هاوینە بەڵێ کە ئەمە وەزارەتی کشتوکاڵ بە سوودوەرگرتن لە سیستەمی GIS و بە هەماهەنگی لەگەڵ زانکۆی زاخۆ هینێکیان کردووە، ئامارێکیان گرتووە کە ئەو ئامارە ئاماژەی بەوە داوە کە گەورەترین مەترسی لەسەر دارستانەکان سووتانی ساڵانەیە کە بە وەرزی هاوینە ئاسووتێ و ئەم سووتانەیش ئەگەر تێنەپەڕین بەسەریا بەداخەوە وەختێ لە ناوچەیەک دارستانێک ئەسووتێ کە ئێمە نموونەمان زۆر لە بەردەسە بۆ نموونە لە قەرەداخ لە شەمێران لە مەنتقەی دوکان لە شارباژێر کە وەختێک ئاگرێک ئەکەوێتەوە تیمێکی پسپۆڕی تایبەتی کەرەستەی پێویست لەبەردەست نییە و ئەو ئاگرە زەرەر و زیانێکی زۆر ئەیا، هەنێ جار مەساحەی زیاتر لە 15,000 دۆنم لە ناوچەیەکا سووتاوە. ئەمە یەکەم مەترسی. دووهەم مەترسیمان ئەو تەجاوزانەیە کە کراوەتە سەر دارستانەکان لە هەرێمی کوردستان کە لە سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان تەجاوزێکی زۆر کراوەتە سەر ناوچەی دارستان، ئەویش بە هۆکاری ئەوەی کە لە نەخشەیەکی پەسەندی بنەڕەتیا ناوچەی دارستان دیاری نەکراوە. ئەم تەجاوزانە چەند جۆرێکە، هەیە بۆ پڕۆژەی تایبەتە، بەشی زۆریان بۆ خانەباخی و ڤێلایە. ئەم تەجاوزاتانە حکوومەتی هەرێم یان لایەنە پەیوەندیدارەکان لە شارەوانی و ئەوە لێیان ئاگادارە یان بەداخەوە بەشی زۆری تەجاوزەکانمان ئەتوانین بڵێین لە دادگاکان دۆسیان هەیە، بەڵام دۆسیەکان زۆر لاواز ئەڕۆنە پێشەوانێ و هەوڵێکی جدی حکومی نییە کە بەر لەم تەجاوزانە بگرێ. کە ئەمە گەورەترین مەترسی سەر دارستانەکانمان گۆڕینی شێوازی دارستانەکانمان بووە کە لە مەنتیقەی بۆنمونە لە دەروازەی پێنجوێن لە شارباژێڕ لە سیتەک یعنی لە مێرگەپان ئەمانە بە وازحی بینین ناوچەیەکی دارستانی زۆر داگیر کراوە و کراوەتە شوێنی تایبەت و ڤێلا و دارەکان ئەبڕدرێنەوە. دارەکان ئەبڕێ و شوێنە سروشتیەکە لە دەست ئەدرێ و ئەکرێتە شوێنێکی دەستکرد و خانەباخی و ڤێلا. ئەمە یەکێکە لە کارەساتەکانی تر. ئەمە یەکێکە لە کارەساتەکانی سەر دارستانەکانمان کە بەداخەوە وەکو ئاماژەم پێدا بەهۆی نەبوونی نەخشەی پەسەند کە ئەبوو هەر هاوڵاتیەک تەجاوزی سەر دارستانی بکردایە ئەو ناوچە لە ڕۆژێک لە ڕۆژان حکومەت لێی وەربگرتایەوانێ و تەسلیمی سروشتی بکردایە و سروشتەکەی بگەڕایەوانێ سروشتە بەڵام بەداخەوە هەمووی کرایە تەلبەن و کۆنکرێت ئەمە خاڵی دووهەمی مەترسی سەر دارستانەکان کە زۆرن ئەمانە ئەم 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 خاڵی دووهەمە بۆ نمونە کانە بەردەکان تەنها لە سنووری پێنجوێنە زیاتر لە 60 کانە بەرد ناوچەی سروشتی لە ناو بردووە کە ئەڵین لە ناوی بردووە هەڵبەت کە لە ناوچەیەکی سروشتیە کانە بەردێک لێ ئەدرێ جادەی بۆ لێ ئەدرێ ئەمە شێوازە سروشتەکەی لە دەست ئەیا باڵندەکەی کۆچ ئەکا یعنی گیاندارەکەی نامێنێ یەعنی ناوچە سروشتیەکەی بە تەواوی مەعنا لە دەست ئەدا، ئەمە جگە لە کانە بەردەکان، پڕۆژە تایبەتەکان، زۆر خاڵ و بابەتی دیکە هەیە. وە هیچ ناوچەی چاکسازیەکیشیان تیا ناکرێت دوای هیچ بەداخەوە چاکسازیان تیا ناکرێت. خاڵێکی دیکە چاکسازی لەو ڕووبەرەیە بکرێت بۆ ئەوەی شیاو بێ بۆ ئەوەی نەخێر چاکسازی تیا ناکرێت، تەنها ئەکرێتە شوێنێکی تایبەت و سوودی لێ یەعنی سروشتەکەی لە دەست ئەیا، چونکە تەلبەن ئەکرێ، قەدەغە ئەکرێ، یەعنی هەموو ناوچە سروشتەکە لە دەست ئەیا. خاڵی سێهەممان مەترسی دارستانەکان یەعنی بەهۆی بڕینیان بۆ سووتەمەنی کە ئەمەش خاڵێکە بەڕاستی ڕێژەکەی زۆر زیادی کردووە کە ئەتوانین ئێمە بڵێین ئەگەر پێنجوێن بە نمونە وەربگرین زیاد لە سا 25 تا 30 دانیشتوانی پێنجوێن لە ئێستادا پەنای بردووە بۆ بڕینی دارستانەکان بۆ مەبەستی سووتەمەنی. لەم خاڵەدا ئێمە ئەتوانین ئەوە بڵێین کە کەمتەرخەمترین جیهەت لەم بابەتە حکومەتە بە سەرەکی، چونکە ماوەی مەسەلەن 30 ساڵە ئێمە لە حوکمڕانی 30 ساڵە تا ئێستا حکومەت نەیتوانیەوە بە شێوەیەکی نە بە شێوەی ئازاد لە بازاڕە سوتەمەنیەکی باشی کوالێتی باش هەبێ هاوڵاتی پشتی پێ ببەستێ و نەو بە نرخەکەیش یعنی ئەگەر مقارنە بکەین لە یعنی قەزایەکی وەکو پێنجوێن حکومەت بەرمیلێ نەوتی بۆ دابین کردووە 200 لیتر نەوتی بۆ دابین کردووە کە نرخەکەیشی گرانە و ئەتوانین بڵێین یعنی زۆر زەمان نییە بۆ هاوڵاتی لەبەر ئەمە هاوڵاتیان. هەستاون بە بڕینی دارستانەکان، بەڵێ مەترسییەکی زۆر گەورەیە لەسەر ئێوە دارستانەکانمان. تێبینیتان کردووە کە لە بازاڕەکانا یان هاووڵاتیان بۆ خۆیان ئەچن و دار ئەهێنن و دار ئەبڕن و. بەڵێ ئێمە تێبینیمان کردووە بەداخەوان یانی بۆتە یانی بابەتی بازرگانی سەری هەڵداوە لەم بابە لەم خاڵەیا یانی خەڵکانێک بازرگانی بە دارستانەکانەوە ئەکەن ئەیبڕن ئەیفرۆشن و ئەتوانین بڵێین ڕێکارە یاساییەکانیش ئەو ڕێکارانەی کە ئەگیرێتە بەر بۆ قەدەغەکردنی بڕینی دارەکان زۆر بە داخەوە بە تایبەت لە ناوچە شاخاویەکان ئەتوانین بڵێین ڕێژەی 5% زیاتر کاریگەری نەبووە لەسەر کاک ڕێبوار ئەمە حاڵەتە یاخود بۆتە دیاردە و ئەمە لە مەترسیەکی حاڵەت جدی؟ دەرچووە زۆر بە داخەوە بۆتە دیاردەیەکی زۆر ناخۆش چونکە من یەعنی وەکو کەسێکی ژینگە دۆست وەختێک ئەبینم بارهەڵگرێک زیاد لە دەیان داری تەمەن 100 ساڵەی بڕیوە کە بەهای بەهای ئەم دارانە زۆر زیاترە لەوەی ئێمە بیری لێکەینەوە، بەهای ژینگەیی، بەهای ئابووری، بەهای گەشتیاری، هەموو ئەم بەهانە کۆکەرەوانێ لە حاڵێکا ئێمە ئەگەر بێین بەهای دارستانێکی دەستکرد بپێوین، پێوانەی بۆ بکەین، ئەبێ بێین بەهاکەی کەمی یانی ناقسی تێچووەکەی بکەین. دارستانی سروشتی هەمووی بەهایە، یانی هیچ تێچوویەکی تێنەچووە، کە وەختێک ئەیبینی یەعنی هاوڵاتیەک بارهەڵگرێکی پڕ کردوە لە دار کە ئەم دارە ئەگەر بەها ژینگەی و ئابووری و گەشتیارەکەی بپێوین بای هەزاران دۆلارە بای سەدان هەزار دۆلارە کە بە پێوە بە پێی بە پێوەری ناوەندە ئەی فرۆشێ بە 200,000 کە بەداخەوانێ کەمتەرخەمی سەرەکی حکومەتە و ئەو ڕێکارانەیشی کە ئەیگیرێتە بەر نەیتوانیوە ڕێگە لەو حاڵەتە بگرێ بۆتە دیاردەیەک کە ئەمیش ئەتوانین بیخەینە خاڵی بیکەینە خاڵی سێیەم و بیکەین بە یەکێک لە مەترسیە گەورەکانی سەر لەناوچوونی دارستانەکانمان. دەست خۆش کاک ڕێبوار. چینە لای کاک عەمید هێمن. بەڕێز عەمید هێمن، یعنی کاک ڕێبوار ئاماژەی بە سێ خاڵ و سێ هۆکاری سەرەکی کرد کە لە ئێستایا بوونەتە هەر یەکەیان بە کاتی خۆی یان هەیەکیان لە لای خۆیەوە بۆتە مەترسی جدی لەسەر دارستانەکان. تۆ گەر قسەت لەسەر هەر سێ هۆکارەکە هەبێ توانی چیمان پێ بڵێی؟ دیارە من بە تایبەت تەرکیزەکەمە سەر ئەوەی بڕینی داری دارستانەکان بەڵێ لەم خەریکە یانی لە خاڵی سێهەمەوە دەست پێ ئەکەین. بەڵێ من بەڵام دوایی کۆمێنتیشم پێ بدە لەسەر دوو هۆکارەکەی تر. من لە خزمەتام. بە نسبەتی بڕینی داری دارستانەکان ناڵێم بۆتە دیاردە، خەریکە ئەبێتە دیاردە، لەبەر ئەوەی ئێمە تەنیا لە ماوەی ئەم 10 مانگەیا واتە لە 2022 تاوەکو ئێستا لە یەکی یەکی 2022 تاوەکو ئێستاکە واتە لە ماوەی 10 مانگا توانیومانە ئێمە تەنیا لەسەر بڕینی داری دارستانەکان 115 هاوڵاتی دەستگیر کەین ڕووبەڕووی یاسای بکەینەوە. لە ناوچە جیاوازەکانی سنووری پارێزگای بێگومان ئێمە کە من باسێکم من باسی سنووری پێنجوێن و هەتا ئەگاتە چەمچەماڵ واتە 10 قەزا و 24 ناحیە لە سنووری ئێمەیە، ئێمە بە بەردەوام مەفرەزەکەمان لە مەفرەزەکانمان لە کەژ و کێوەکان بە تایبەت ئێستە وەرزی ئەوەیە کە هاوڵاتیان لەبەر ئەوەی سوتەمەنیان دەست ناکەوێت پەنا بۆ بڕینی داری ئێوە هۆکاری پێویستتان هەیە بۆ گەیشتن بە ناوچە جیاوازەکان؟ ئێمە لە بۆ نمونە لە سنووری پێنجوێن ئێستە بەشێکمان هەیە کە مقەدەم عادل بەڕێوەبەری ئەو بەشەیە، لێرە بنکەمان هەیە، بەشمان هەیە، چەند بنکەیەکمان هەیە سەر بە بەشی پێنجوێنە، ئێمە لە هەموو شوێنەکان بەش و بنکەمان هەیە، بۆ نمونە تا ئەگاتە زۆر باشە بەش و بنکەتان هەیە، بەڵام ئەوەندەی کە من زانیاریم هەبێ هەندێک جار با بڵێین ئەو پشتیوانە داراییەی کە ئێوە ئەتانکرێ لە ڕووی کەمییەتەوە مەسەن ڕێگر بووە لەوەی کە ئێوە بەردەوام بتوانن دەرچوونتان هەبێ بۆ ناوچە جیاوازەکان و چاودێرێکی چڕ ئەمەتان بۆ چارەسەر کراوە یان هەر فعلەن گرفتە لە بەردەمتانە؟ بە نسبەت پۆلیسی دارستان خۆ دەزانی ئەگەر یەکێ زۆر خۆشەویستی بۆ سروشت و ژینگە بێ ناتوانێ ئەم کارە ئەم واجبە بگرێتە ئەستۆی ئێمە نەوەکو تەنیا پۆلیسی دارستان ئێمە خەڵکانێکمان هەیە هەر وەکو برای بەڕێزم ئاماژەی پێدا کە خۆشەویستیان بۆ سروشت و ژینگەیە خۆبەخشی هەستاون بەم کارە هاوکاری ئێمەن لە کاتێکا سەرپێچی کارێک ئەبینن لەم کەژ و کێوەی کە ئێستە ئێمە لێی دانیشتوینە کە ئەبینی داری دارستانەکان دێ پەنا ئەبا بۆ بڕینی دارێک ئەمە مڵکی گشتیە مڵکی تاکە کەس نیە بۆیە ئێمە ئەم کەسانە دەستگیرەکەین و ڕوبەڕوی یاسا ئەکەینەوە بە پێی تەمەنی دارەکە بە پێی ئەوەی چەند داری بڕیوە بە پێی ئەوە ئێمە سزایان ئەدەین لە کاتێکا ئێمە سەرپێچیکار دەستگیرەکەین ئەوە یاسایە ئیجرائاتی یاسایی لەگەڵا ئەکا ئایا هۆکاری بڕینی ئەم دارە بۆ چیە؟ لەوانەیە ئێستا هۆکاری زۆربەی هاوڵاتیانی خۆشەویست ئەمانەی کە بڕینی داری دارستانەکان هەندێکیان بەداخەوە بۆ گیرفان پڕکردن و بۆ غەڵوز و بۆ ئەم کارە کارێکی نایاساییە ڕژوی پێ ئەکەن یانی لە هەموو کات و ساتەکان ئەگەر ئێستا هاوڵاتیەک حەتا مەبەستی بێ ئەم دارانەی کە ئێستا ئێمە لێی دانیشتوونە ئەبینین لێرە. ئەمە سروشت و ژینگە، سروشت و ژینگە مڵکی گشتیە، مڵکی تاکە کەسێ نییە. من لەبەرئەوەی حکومەت نەوتی نەداوە پێم ئەمە عوزر نییە بێم ئەم دارانە هەمووی لەبنا ببڕم. لە کاتێک کە ئەیەوێ سوودی لێ ببینی ئەتوانێ بە ئاگاداری پۆلیسی ئەو سنوورە، بۆ نموونە ئەمە سنووری پێنجوێنە ئێمەی لێ دانیشتوونە، ئاگاداری بنکەی پێنجوێن ئاگاداری بەشی پێنجوێن ئەکات، لە کاتێکا دێ ئەیەوێ سوود وەرگرێ لەم دارانە ئەتوانێ لق و پۆپی دارەکان سوودی لێ ببینێ بۆ ساڵی ئایندە دارەکان زیاتر گەشە ئەکەن. بەڵێ بە ئاگاداری لایەنی پەیوەندیدار ئەبێ بەشی دارستانی پێنجوێن ئاگاداری ئەم کارە بێت لەبەروی ئێمە ئێستا لە کە تەرکیزمان کردە سەر پێنجوێن لە سنووری پێنجوێنا دانیشتوینە بنکەی پێنجوێن یا بەشی پێنجوێن ئەم مەفرەزانەی ئێمە ئاگادار بن لە کاتێک کە ئەیەوێت سوود لە دارەکان بینێ ئەتوانێت سوود لە دارە وشکەکان ببینێ بەڵام بە ئاگاداری مەفرەزەکانی ئێمە بە ئاگاداری پۆلیسی دارستان ئەتوانێت سوود لە لق و پۆپی دارەکان ببینێت لە کاتێک کە ئەم دارانە هەڵی پاچی بۆ ساڵی ئایندە زیاتر گەشاکا و زیادەکا واتە لەم حاڵەتانە ئەتوانێ بەڵام بە ئاگاداری مەفرەزەکانی ئێمە نەوەکو تۆ لەبەر حەز و ئارەزوەکانی خۆت لەبەر ئەوەی عوزرێکی عوزرێکت هەیە ئەڵێ حکومەت سوتەمەنی دابەش نەکردوە بێ ئەم دارە لە بنا ببڕی ئەم دارە چەندین ساڵی وێ تا پێ ئەگا واتە ئەمە کارێکی نایاساییە لەو کاتانە ئێمە ئەم کەسانەی کە سەرپێچی لە ڕێنمایەکان ئەکەن دەستگیریان ئەکەین. بەڕێز عەمید هێمن یانی هەندێک کەس هەیە بە پاساوی ئەوەی مەسەلەن لە قۆرخی خۆیایەتی یان چوزانم وەکوو موڵک بۆی ماوەتەوە دەسەبا بۆ بڕینەوەی ئەم دارانە ئەوە ڕێگە پێدراوە یاخود دیسانەوەش. ئەگەر لە ناو ماڵەکەی خۆیا ئەگەر دارەکە لە ناو باخی خۆیا بێ بێت و ئەم دارە ببڕێتەوە ئێمە بە پێی تەمەنی دارەکە سزای ئەدەین. ئیجرائاتی لەگەڵ لە کاتێکا ئەم ئەیەوێ ئەم دارە ڕێگەی لێ گرتووە ئەیەوێ بینای لێ دروست کا ئاگاداری مەفرەزەکانی ئێمەی لێ ئەکا لەگەڵ بەڕێوەبەرایەتی ژینگە لە کاتێکا ئاگاداری ئەوان کرد لە شوێنی ئەم دارە ئەبێ چەند نەمامیکە بچێنێت ئەبێ بە ئاگاداری ئێمە بێ لەو کاتە. زۆر باشە ئەگەر پێم بڵێی سزای ئەو کەسانە چییە کەسێک لە دەرچوونێکا لێرە وەکو ئەم دارستانانەی کە ئێستا لە پشتمانەوەن کەسێکتان بینی خەریکی بڕینەوەی دارێک دوان سیان چوارێکە و بارێکی کۆ کردۆتەوە ئیجرائات و سزای یاسایی چییە لە بەرامبەر ئەو کەسەیە؟ بێگومان بە پێی تەمەنی دارەکە ئێمە ئیجرائاتی یاسایی لەگەڵ ئەکەین ئەم سەرپێچیکارە دەستگیرەکەین ڕووبەڕووی یاسا ئەکەینەوە بە پێی تەمەنی دارەکە دواتر پسپۆر لە بواری ژینگە لە سزای داراییە یان بەندکردنی؟ سزای دارایی ئەیگرێتەوە سزای بەندکردنش ئەیگرێتەوە بۆ نموونە لە 24 کاتژمێرەوە تاوەکو 5 ساڵ بەندکردن ئەیگرێتەوە جا هەر پلە و پۆستێکی بۆ هەر کەسێک بۆ لە هەر کارێکا دەوام بکات لەبەر ئەوەی دەستدرێژی کردۆتە سەر مافی گشتی ئەم سروشتەی کە ئێمە ئەیبینین ئەم دار و سنوورەی ئێمە لێی دانیشتوون ئەمە مڵکی تاکە کەسێ نییە ئەم ئاژەڵ و باڵندانەی لەم کەژ و کێوە ئەیبینین مڵکی تاکە کەسێ نییە من لەبەر حەز و ئارەزووی خۆم بێم. وەکو ئاماژەی پێدرا ڕاستە ئێوە دەرچوونتان هەبووە چالاکیتان هەبووە هەوڵتان داوە ڕێگری بکەن بەڵام دیسان لە سەرووی ئەوەشەوە مەسەلەن دەستدرێژی هەبووە بۆ سەر دارستانەکانی هەرێمی کوردستان لە ناوچە شاخاوییەکان ئەمە لە کوێوە ئەکرێت لە بۆ نمونە ئەو بۆشاییە کە هاوڵاتیەک ئەیدۆزێتەوە و دەستدرێژی ئەکاتە سەر ژینگەکە بەپێی مەعلوماتی ئێوە چییە لە کوێوەیە یانی؟ ئەمە ئێمە دوو جۆر لەو کەسانەمان هەیە کە سەرپێچی لە ڕێنماییەکانی پۆلیسی دارستان ئەکا، یەکێ لەوانە ئەمە حەز و ئارەزوویەکە بۆ خۆی ئەیەوێ بیکا، ئەمە کارێکی نایاساییە، تۆ لەبەر حەز و ئارەزووی خۆت ناکرێ لەم سروشتە بێی داری دارستانەکان ببڕی یا ڕاوی ئاژەڵ و باڵندە کێوییەکان بکەی. یەکێکیشان ئەوەیە کە هاوڵاتیانی خۆشەویست ئەو گوندنشینەکان ئەمە نایەن بەم شێوە نایاسایی کە ئەمانە ئەیانەوێ گیرفانی خۆیانی لێ پڕ کەن کە بێن ئەم داری دارستانەی کە ئێمە ئێستا لێی دانیشتووینە بێ دارەکە لە بنەوە ببڕێ. ئەم هاوڵاتیان و سنووری گوندنشینەکان ئەمان دێن لق و پۆپی دارەکان بە ئاگاداری پۆلیسی دارستان زۆربەیان 95% ی ئەم گوندنشینانە دەست بۆ مڵکی گشتی نابەن و زەرەر و زیان ئەزانن ئەم دارانە چەنێ سوودی لێ ئەبینن بۆیە ئەمان نایەن لە بنەوە بێبڕن لە کاتێک کە ئەیانەوێ سوودیان سوودی لێ ببینن ئەوە مەفرەزەکانی ئێمەی هاوکاریانن ئێمە ئەتوانین لەو کاتە کە ئاگاداری ئێمە کەین لەم سنوورە کە ئێستا ئێمە لێی دانیشتوینە داری لێ وشکی کردووە داری لێ لق و پۆپی دارەکە لەگەڵ ڕەشەبا شکاوە داری لێ ئەواتە لەم کاتە ئەوە توانێ لق و پێپی ئەم دارانە کە بکەی بۆ ساڵی ئایندە زیادەکا ئەتوانێ بە ئاگاداری مەفرەزەکانی ئێمە سوودی لێ ببینێ بەم شێوەیە نەوەکو ئەو بێ ئەم دارە لە بنەوە ببڕێ تەمەنی دەیان ساڵە داری تیایە تەمەنی ئێمە هەر وەکو برای بەڕێزم ئاماژەی پێدا تەمەنی 100 ساڵە بە پێی تەمەنی دارەکە غرامە ئەکرێ بۆ نمونە ئەو داری تەمەنی لە 50 ساڵ بەسەرەوەیە غرامەی لە 5 ملیۆن کەمتر نیە و بەندکردنەکەش ئەمە لایەنی دادوەری بەڕێز دەسەڵاتی هەیە لە 24 کاتژمێرەوە تاوەکو 5 ساڵ بەڕێز عەمید هێمن هۆکاری تر هەیە بەدەر لە بڕینەوە بۆ سووتەمەنی و ئەو سووتاندن. یەکێک لە هۆکارەکان ئەوەیە دەستدرێژی ئەکرێتە سەر ناوچە شاخاوی و دارستانیەکان بۆ پرۆژە یا بۆ دروستکردنی خانووبەرە چوزانم یا بۆ کردنی بە شار و دێ و ئەو بابەتانە. ئیجرائات چۆنە؟ چوزانم زانیاری ئێوە و ڕێکارە یاساییەکان چین ئەگەر کەسێک ویستی پڕۆژەیەک ئایا ئەم دیاردە و حاڵەتە هەیە یان بوونی نییە لە هەرێمی کوردستان؟ بێگومان بوونی هەیە، ناتوانین بڵێین نییە، بەڵێ بوونی هەیە، بەڵام هەر کاتێ ڕووی دابێت لە هەر شوێنێکا ئێمە مەعلوماتمان هەبێت چووینە کەسی سەرپێچیکارمان دەستگیر کردووە ڕووبەڕووی یاسامان کردۆتەوە، لە کاتێکا ئەم کارە ئەنجام ئەدا ئایا بۆ گیرفان پڕکردنی خۆیەتی یا بۆ حەز و ئارەزوویەتی، ئەوە ئێمە وەکو لایەنی پەیوەندیدار هەر پلە و پۆستێکی هەبێت لە هەر ئاستێکا بێت. ئەگەر مۆڵەتی بۆ پڕۆژەکەی وەرگرتبێ ئەوە ئیجرائاتتان چییە؟ مۆڵەتەکە ئێمە بەپێی سەیری کەین ئەو کەسە بۆ نمونە مۆڵەتی وەرگرتووە ماوەی چەندێ زیاتر لێرە داری دارستانەکان داری بەرکەوێت ئێمە بە هیچ ڕێگەمان نەداوە ڕێگەتان نەداوە بە هیچ شێوەیە ئێمە کە بزانین لەم کەژوچەوە ئەیەوێ لێرە ئەو کارە بکات نەخێر ئێمە ڕێگەی پێ نادەین لەبەرەوە ئێمە لە سەرجەم قەزاکانە بەشمان هەیە لە سەرجەم ناحیەکانە بنکەمان هەیە بۆ نمونە ئێستا لە سنووری پێنجوێن ئێمە بەشێکمان هەیە بەناوی بەشی پێنجوێنەوە لە سنووری قەزا و ناحیەکان بە هەمان شێوە ئێمە لە ناحیەکان ئێمە بنکەمان هەیە ئاگەداریانمان کردووتەوە ئەو کەسانەی کە سەرپێچی لە ڕێنمایەکانی پۆلیسی دارستان ئەکەن هەر پلە و پۆستێ بێ لە هەر ئاستا بێ ئێمە سەرپێچیکار دەستگیرەکەن ڕووبەڕووی یاسا ئەکەینەوە. بە ڕاشکاوی پرسیارێک عەرزی جەنابتان بکەم، زۆرێک لە هاوڵاتیان هەمیشە لە بوارە جیاوازەکانا ئەوە ئەڵێن کە یاسا تەنها بۆ فەقیر و هەژارە چوزانم بۆ هاوڵاتیە بەرپرس و دەسەڵاتدارەکان نایگرێتەوە لەوانەیە جەنابیشت ئەمەت بیستبێ. وایە یان یاساکەی ئێوە و ئیجرائاتی ئێوە لەگەڵ هەموو چین و توێژێکایە؟ ئێمە کە ئەڵێن پارێزگاری کردن لە سروشت و ژینگە ئەوە تەنیا فەقیر نیە دێ لەم کەژ و کێوە دارە بڕێ ئەوە ئەو کەسانەی کە فەقیرن زۆر بە کەمی ئەوێرن سەرپێچی لە ڕێنمایەکانی یاسایی بکەن ئەو کەسانەی کە دەست بۆ کاری نایاسایی ئەبەن دیارە پشتیان بەوە قایمە پلەو پۆستێکان و ئاستێکا بن بۆیە بێن داری دارستانەکان بڕن هەر پلەو پۆستێکی حیزبی یا حکومی هەبێ کە دەست درێژی کاتە سەر مافی گشتی ئەوە ئێمە سەرپێچیکار دەستگیرەکەین ئێمە تاوەکو ئمڕۆ لە ماوەی ئەم دە مانگە واتە لە مانگی یەکەوە تا مانگی دە کە من ئامارێکی تا مانگی دەم لە ئێمە لە مانگی یانزەین ئەو کەسانی کە سەرپێچیان کردو ئێمە 560 کەسمان دەستگیر کردووە ئەم 560 کەسە هەمووی هەر فەقیر نییە. بەڵێ کەسی پلەداری تیایە، بەڵێ کەسی حیزبی تیایە، هەموو ئاستەکانی تیایە، ئێمە وەکو خۆمان پارێزگاری کردن لە سروشت و ژینگە، وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستانی سلێمانی، ئێمە ئەو کەسانەی کە دەستگیرەکەین هەر پلە و پۆستێکی هەیە ئێمە پرسیاری لێ ناکەین، من نام برای لە کاتێک ئەم برا بەڕێزە لەم کەژ و کێوە بینم داری دارستانەکانی بڕیوە بە هیچ شێوە من حەقم نییە هەر پلە و پۆستێکی هەیە پرسیاری لێ ناکەم تۆ پلەت چییە و پلەی حیزبی چیە و پلەی حکومی چیە لە کاتێک ئەو سەرپێچیکاری کردووە کە لە کاتێکا مشارێکی کارەبایی یا تەورێکی پێ لەم کەژ و کێوە دارەبڕێ لە هیچ کاتێکا من پرسیاری نەناکەم چیە و کێیە من سەرپێچیکار دەستگیرەکەم ڕووبەڕووی یاسایەکەم و ئێمە هەر بۆ زیاتر بەرچاوڕوونی بەڕێزت ئێمە ئەم ڕۆژی پێنجشەممە هاوڵات یەکێ لە کارمەندەکانی ئێمە لە کاتێکا دوو سەرپێچیکار لە کەژوچێوەکان سەرقاڵی ڕاوکردنی ئاژەڵی کێوی بن کە کەڵەکێویەکان ڕاو کردووە چوونە بۆ دەستگیرکردنی سەرپێچیکار کە کەڵەکێویەکە ویستێتی سەری بڕێ ویستێتی کەڵەکێویەکە سەر بڕێ ئەم سەرپێچیکارە بەجێ هێشتووە ڕای کردووە لە ترسی مەفرەزەکە تەقەی لە مەفرەزەمان لە مەفرەزەکانمان کردووە کارمەندێکمان زۆر بە سەختی بریندار بوو بەداخەوە و ئێستاکە ئێمە چوار ڕاوچیمان دەستگیر کردو ڕوبەڕووی یاسامان کردوێتەوە و یەکی کەش ماوە ئاگادارمان کردووە کە لە ئەرک و واجبایە ئەو کەسەش کە دێتەوە بە هەمان شێوە دەستگیرێکن و ڕوبەڕووی یاسایەکەن و دادوەرە بەڕێزەکان ئیجرائاتی یاسایی لەگەڵاکەن جا من ناڵم ئەم چوار پێچ ئەم چوارە کامیان سەرپێچی کارەکەی و کامی ئەو نییە بەڵام ئەوەی ئێمە دەستگیرمان کردو ئەمانە ڕاوچین ئەمانە لەو سنوورە ئێمە کارمەندێکمان زۆر بە سەختی بریندار بووە ئێمە ئەفسەرمان بریندار بووە کارمەندمان بریندار بووە تاوەکو ئێستاکە کارەکەمان ئەوەیە کارێکی زۆر پیرێز زۆر پیرۆزە کە ئێمە پارێزگاری لە سروشت و ژینگە ئەکەین ئەم سروشت و ژینگەی لە کاتێکا من پارێزگاری لێ یەکەم ئەگەر بێت و تۆی بەڕێز ڕاوچی بی ئایا خود داری دارستانەکانم بڕی ئەی تۆ نازانی زەرەر و زیان بە ماڵ و مناڵەکەی خۆت ئەگەیەنێ ئەم هەوایە ئەم ژینگەیە ئەمە ژینگەیەکی گشتیە هین تاکە کەسێک نییە نابێ هاوڵاتیەکش لەبەر حەز و ئارەزوەکانی خۆی بێ لەم کەژ و کێوە ڕاوی ئاژەڵ و باڵندە کێویکان کا بێ لەبەر ژیرفان پڕکردنی خۆی ئەم دارانەی کە ئێمە لێی دانیشتوینە لەم کەژ و کێوە و سروشتە بێ داری دارستانەکان ببڕێ. ئێمە لە هیچ کەسێ لە هیچ کاتێکا و لە هیچ کەسێکش قەبووڵ ناکەین لەبەر حەز و ئارەزووەکانی خۆی، لەبەر گیرفان پڕکردنی خۆی بێ داری دارستانەکان ببڕێ، بێ ڕاوی ئاژەڵ و باڵندە کێوییەکان بکا. لە کاتێکا ئێمە سەرپێچیکار لەم کەژ و کێوە بینین، من ئێستا هاوڵاتیەک بینم لەم کەژ و کێوە کە ئێستا ئێمە لێی دانیشتوونە تاپڕێکی پێیە، من دەستگیری سەرپێچیکار ئەکەم ئەگەر بێت و ئاژەڵی کێویەکەشی پێ نەبێ. لەبەرئەوەی ئەم تاپڕی پێ هاتووە بۆم کەژ و کێوە حەتمەن بە نیازی ڕاو هاتووە. واتە پێویست ناکا من پرسیار لێ بڵێم برا بەڕێزەکەم ئەم تاپڕەت بۆچی پێیە؟ من و تۆ و هاوڵاتیان چاک ئەزانن تاپڕ بۆچی بەکاردێ. واتە لەم کاتە من ئەبینم لەسەر ئەم جادەی و ئێستا ئۆتۆمبیلێ ڕەت ئەبێ تاپڕێکی تیایە دوانی تیایە چەند هاوڵاتیەکی تیایە هەر هەموویان ئەبێ دەستگیر بکرێن ڕووبەڕووی یاسا بکرێنەوە. ئەم تاپڕەی هی کێیە بە چ مەبەستێک هاتۆتە ئێرە؟ واتە ئێمە لە کاتێکا سەرپێچیکار دەستگیرەکەن قەت پرسیاری لێ ناکەین تۆ پلە و پۆستت چییە و بۆچی هاتوویتە بۆ ئێرە. موهیم ئەوەیە لەم کەژ و کێوە کە من بیبینم 100% بۆ ڕاوی ئاژەڵ یاخود بۆ ڕاوی باڵندە هاتووە. زۆر باشە دێینەوە لات و پرسیار لەسەر یان هۆکارەکانی ترەکەین بەس بە ئێستا دەرفەت بدەینەوە بەڕێزانی کە لەگەڵمانن. کاک سوبحان تۆ پسپۆڕێکی ژینگەیی ئێستا ژینگەی هەرێمی کوردستان و بە تایبەتی ئەم ناوچانە چۆن ئەبینی و ئایا لە ڕوویەوەی پارێزراو بن یان لە بەردەم مەترسیا بن کامیان با بڵێین ئەولەویەتی پێدراوە و کامیان لە ئێستاە ئێمە تایە ئاژین فعلەن دارستانەکانمان پارێزراون لە گەشەیان یان لە بەردەم مەترسی جدی لە ناوچوونان. بەڵێ زۆر سپاس. زۆر سپاس جارێ بۆ دووبرای بەڕێز زۆر باس بە جوانی باسی کۆمەڵێک هۆکاریان کرد تایبەت بە دارستانەکان. دارستان دار و درەخت بە شێوازێکی گشتی لە ڕووی ژینگەییەوە کە ڕەگەزێکی زۆر زۆر گرنگە و بایەخێکی تایبەتیان هەیە. ئەگەر باس لە گرنگەکەی بکەیت چ لە ڕووی شوێنێکی گەشتیاری چ لە ڕووی ئەوەی کە وەکو سەرچاوەیەک بۆ لانگەیەک بۆ ئاژەڵ و باڵندەی کێوی، هۆکارێک بۆ ڕاگرتنی ڕاماڵینی خاک، لە چەندین بواری گرنگەوە. بۆ هەوای پاک. بۆ هەوای پاک، بەو زاراوەیە کە وترێت دارستانەکانمان دار و درەخت بە سییەکانی زەوی ناودەبرێن، بۆیە لە ڕووی ژینگەییەوە دار و درەخت دارستان بە شێوازێکی گشتی گرنگیەکی تایبەتیان هەیە لە ڕووی ژینگەیەوە پێویستیشە کە بەپێی گرنگیەکەی پارێزگاریکردنەکەشی لە ئاستی خۆیا بێت. بەڕێزانە باسی زۆر هۆکاریان کرد لەسەر کە کاریگەرین لەسەر لەناوچوونی دارستانەکانمان چ لەوەی کە کەسێک وەکو سەرچاوەیەکی سووتەمەنی بەکاریان دێنێت چ وەک ئەوەی کە دەستدرێژیکردنە سەریان بۆ بەکارهێنانە وەکو بتەوێت شوێنەکە گۆڕن بۆ پڕۆژەی پیشەسازی یاخود هەر پڕۆژەیەکی تر بێت چ بابەتی سووتاندن بێت کە ئەمانە ئەم سێ هۆکارەیەک هۆکارە سەرەکیەکانن من ئەمەوێت باس لەوە بکەم کە یەکێک لە هۆکارەکان کە بەڕێز کاک عەمید هێمنیش باسی کرد گۆڕینی ناوچە دارستانەکان بەوەی کە تۆ ئەمانە بیانکەیتە پڕۆژە کە ئایا هۆکارەکە ئەوەیە کە ئەم دارستانە خۆی یانی دارستانێکە و لەناو چووە یاخود کەسێک سەرپێچی ئەکات هەڵەسێت بە بڕینەوەی دارەکان و دواتر ئەم پڕۆژەیە بنیادەنێ جۆرێک لە فرتوفێڵی تیاکرێت بۆ نمونە من بەو پێیە کە نزیکی زیاتر لە 10 ساڵە وەکو کارمەندێکیش لە بواری ژینگە کارەکەم ئێمە ناوچە دارستان ناوچەی دارستانیمان هەیە شوێنێکمان هەیە دار و درەختی زۆری لێت کەسێکی سەرمایەدار لە ڕێگەی بەرتیلێکەوە بە پارێک بە کەسێک بە هاوڵاتیەکی سادە بە شوانێک لە شوێنەکە پارێک داتە کەسێک ئاگرکەوتنەوەیەک ئاگرێک بە دارستان یعنی بەدەست ئەنقەست ئاگرەکە ئەکاتەوە. من حاڵەتی وا هەبووە لە سنووری پارێزگای سلێمانیا حاڵەتی وا هەبووە کە ناوچەیەک دار و درەختی زۆری لێ بووە پاش ماوەیەک بە هۆکارێک ئاگرکەوتنەوە هەموو دارەکان سووتێنراون دواتر موبەڕیرێکی یاسایی ئەبینێتەوە کە ئەم عەرزە کوالیتی یاخود سیفەتی کشتوکاڵی یاخود بڵێن سیفەتی دارستانی سروشتی لەدەستداوە بەمە ئەتوانین بیگۆڕین بۆ بۆ پڕۆژە لە کاتێکا ئێمە کۆمەڵێک یاسامان هەیە تایبەت بە پاراستنی دارستانەکان لە یاسای هەشتی ژمارە هەشتی 2008 تایبەت بە دەستەی پاراستن و چاککردنی ژینگە لە مادەی 31 بە تایبەت باسی ئەوە کات کە بە هیچ شێوەیەک دەستبردن بۆ دارستانەکان بۆ بڕینیان بۆ هەڵپاچینیان بە شێوازێکی نایاسایی ئەمانەی هەموو قەدەغە کردووە. یاسای دارستانمان هەیە یاسای ژمارە دەی ساڵی 2012 کە لە مادەی 21 و 22 کۆمەڵێ شت باس دەکات کە ئێمە وەکو تاک بە شێوازێکی گشتی بۆ ئەوەی کە ئەو سەقافەتە هوشیارییەمان یا هوشیارە ژینگەیەمان لە ڕووی یاساییەوە هەندێک شت هەیە یانی پێمان پێ نەبردووە یاخود وەکو هاوڵاتیان هەموومان زانیاریمان نییە لەسەری بۆ نموونە کەسێک لە ئاگرکەوتنەوە لە ناوچەی دارستانی بۆت نیە لە نزیکی 200 مەتریشەوە تۆ ئاگر لە ناوچەیەکی دارستانی بکەیتەوە پرۆژەیەک دابمەزرێنی کە ئاگر یاخود سوتەمەنی بەکاربێنێت 500 مەتر لە ناوچەی دارستانەوە دوور بێت. هیچ پرۆژەیەک وەکو کانی بەرد بێ پرۆژەی پیشەسازی بێت کشتوکاڵی بێت یاخود هەر پرۆژەیەکی پیشەسازی بێت بۆت نیە لە ناو ناوچەیەکی دارستاندا بکەن ئەگەر کەسێک بیەوێت ئاگرێک بکاتەوە لە ناو ناوچەیەکی دارستانی پێویستە بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان یاخود کشتوکاڵی ئاگادار بکات بۆ ئەوەی کە. ئاگرێک بکاتەوە یاخود ئەگەر خانوویەکیش بکەیتەوە. تۆ هەستەکەی کاک سوبحان کە ڕێکاری جدی هەیە بۆ ڕێگری کردن وەکو یاسا وەکو یاسا شتی جوانمان نووسراوە بۆ نمونە کەسێک کە دارێک وەکو جێبەجێکردن. لە پێشا باسی نەکە بکەم کەسێک کە دارێک بە ئەنقەست دەبڕێتەوە کە دارێکی پێگەیشتوو بەپێی لایەنە زانستیەکەی لە سەرووی تەمەنی 40 ساڵیەوە ئەبێتە دارێکی پێگەیشتوو سزای ئەمە لە 5 ملیۆنەوە دەست پێکات لە ڕووی مادیەوە غەرامەکەشی لە 6 مانگەوە بۆ بۆ 5 ساڵ ئەگەر کەسێک بە هەڵە بە هەڵە ئاگر بکاتەوە لە سێ مانگ غرامەکردن لە 500 هەزارەوە لە ڕووی مادیەوە ئەگەر کەسێک ببینێت لە شوێنێکا کەسێک ئاگری کردووەتەوە تۆ کەمتەرخەم بی لەوەی کە یارمەتی بدەیت بۆ کوژاندنەوە یاخود ئەم هەواڵە نەگەیەنیت کەسێک ببیت لەوێ ئامادە بووبیت ئاگرێک کەوتبێتەوە تۆ هاوکار نەبووبیت بۆ کوژاندنەوەی سەرپێچی باشە ئەمە مادەکان لە یاسایە بەڵام ئەمانە جێبەجێ کراون کار کراوە بۆ جێبەجێکردنیان یان هاوڵاتیان بۆنمونە هوشیاریان هەیە لەوەی کە ئەمانە مادەی یاسایین و پێویستە جێبەجێیان بکە؟ دوو لایەن هەیە، یەکەم بۆ ئەوەی کە بتەوێت یاسا جێبەجێ بکەیت بێ لە پێشا هوشیاری ژینگەیی بگەیەنیت. من پێم وایە بەشێکی زۆری دامودەزگاکانی حکومەتیش خۆیان ئەم ڕێنمایانەیان لێ لەلا نییە، ئەم هوشیاری ژینگەیان نییە، ئەمە لە ڕووی یاساییەوە، چ لە ڕووی ئەوەی کە تۆ وەکو هوشیاری ژینگەییت هەبێت چۆن تەعامول لەگەڵ سروشتا بکەیت، گرنگی و بایەخی سروشت بزانیت، وەکو ئەو لایەنە ژینگانەی کە باسمان کرد کە دار و درەخت ئەمەنە سوود و گرنگی هەیە لە بواری ژینگەوە، هوشیاری یاساییشت پێویستە لە ڕووی جێبەجێکردنەوە. من پێمان وایە من وەکو ئەوەی کە لە بواری ژینگە چەند ساڵە کارەکەم لایەنە حکومییەکان بۆ نمونە من لە سنووری هەورامانم لە ناحیەیەکە سێ کارمەندی وەکو پۆلیسی دارستان لە کاتێکا دەیان ناوچەمان هەیە کە پڕیەتی لە دار و دارستانی سروشتی ڕووبەرێکی فراوانی هەیە دەشتاییتان هەیە پڕە لە دارستان. بابەتی ڕاوکردنی تایە بە سێ کەسەوە توانایەکەوە ناتوانانی تەختیە ئەم هەموو ناوچەیە بکەیت بەڵێ هەزاران کەلێن هەیە کە کاتێک تەنانەت هاوڵاتیان خۆیان کە ئەبینن ڕۆژانە مەفرەزەیەک لە فڵانە ناوچەیە سوود لەمە وەرەگرن ئەڕۆن بۆ ناوچەیەکی تر لەوێ ڕاوەکەن لە شوێنێکی تر دارە بڕن. بۆیە حەقت بڵێم لە ڕووی هەرچەندە کاک هێمنیش باسی ئەوەی کرد کە ئەوان هەوڵی خۆیان ئەدەن بەڵام لە چاو سنوورەکە و سەرپێچیە ژینگەییەکان پێم وانییە کە توانرابێت بە کۆی گشتی بە سنوورەکان بگەن و بتوانن ڕێگری لە لەناوبردنی دارستانەکان بکەن. زۆر باس زۆر سپاس کاک ئارام جەنابتان وەک چالاکیەکی ژینگەیی کۆمێنت و تێبینیتان چییە؟ بەخێر بێن دەستان خۆش بێت. ئەوەی ئێوە ئیکەن وەکو هەر ئەرکێکی هۆشیارکردنەوەی ژینگە شتێکی زۆر باشە و هەر شتێک لە ڕاگەیاندنەوە مەبەست بێت و بە هەند وەربگیرێن دڵنیا بە جێی خۆی ئەگرێت. لە ڕاستیا کۆمێنت زۆرە لەسەر ئیشەکە هەر لە ئەلفۆ تا یای هەمووی جێی ڕەخنە و جێی گلەییە. بەڕاستی ئەوەی کە کراوە لە چاو ئەوەی کە ئەتوانرا بکرێ زۆر کەم کراوە. ئێمە بە نیسبەت پێنجوێن و یەعنی ئەبینین وەکوو چالاکوانی ژینگە چوین بۆ ئاگر کوژاندنەوە، چوین بۆ هۆشیارکردنەوەی خەڵک. نە خەڵکەکە بەدەم تۆیە، نە حکومەتیش هاوکارێکی وا دەکا. بە تایبەتی لێرە ئەو برایانە فەرموون یاسا هەیە، بەڵێ وەکوو نووسین هەیە، بەڵام جێبەجێکردنەکەی زۆر سستە. ئەم دارستە جوانەمە لەبەر چاوە، بینەرانیش ئەیبینن بە دڵنیاییەوە. هەستەکەی کە ئەمە پارێزراو نییە؟ ئەم دارستانەی ئێرە کە ئەبینیت ئێرە خۆشبەختانە یانی ئەم ناوچەی پشت ناڵپارێز یانی یەکێکە لەو ناوچانەی کە کەمترین ئاگری تیاکەوێتەوە خودی خەڵکەکەیەتی. مەبەستم خودی ئەمانە نییە، بەنموونە ئەڵێم یانی. بەنموونە یانی ئێمە هەر لە پشت ئێرەوە لای کانی مانگات پێش مانگێک لە ئێستا یانی مانگ و نیوێک پێش ئێستا دەیان دۆنم و سەدان هەزار دار سووتاوە لەوێ. بۆچی سووتاوە؟ یانی بە کەمتەرخەمی ئەگەر کابرایەکی هاوڵاتی ترسی هەبێ لەوەی کە ڕووبەڕووی یاسا بێتەوە بە توندی ئەوێرێ بۆ بە 200 مەتریش نزیکی دارستان کەوێ ئاگر کاتۆ. ئێ وەختێ ئەگە ئەبینیت تۆ ڕۆژی دوای هیچ کەس دەستگیر نەکراوە سەدان هەزار دۆلار زیانی داوە. کابرای ئێستا پەنجەرەی شووشەی سەیارەیە بشکێنێ لەویا بە ئەنقەست ڕەنگە مانگێ دوو مانگ بکەیتە سجنەوە بەڵام هەزاران دار سووتاوە کێ گیرا لەسەر ئەو ئیشە؟ زۆر سپاس بەڕێز کاک بەختیار. زۆر سپاس سڵاو بۆ هەموو لایەک. ئەڵبەتە دارستانەکان ئێمە لە مێژە قسەی لەسەر ئەکەین یان باسی پاراستنیان ئەکەین. ئەی تۆ سەرنج بدەن دارستانە سروشتیە خودا پێیداوین هیچ تێچوویەکی نییە. یانی لە کاتێکدا حکومەت دەیان ملیۆن دۆلار سەرفەکە تاوەکو ڕووبەرێکی کەمی سەوزایی دروستەکات بەڵام. ئەمە تەنها یەک ئەرکی لەسەر حکوومەتە ئەویش پاراستنیەتی. بەو ئەرکە هەستاوە؟ بەو ئەرکە جیهەت هەیە، جیهەتی پۆلیسی دارستان کە ئەرکی پاراستنی دارستانە، بەڵام جیهەتە وەک پێویست بە ئەرکەکەی خۆی هەڵنەساوە. ناڵێم درێغیان کردووە، بەڵام هێشتا کەمە، زیاتر لەمەی پێویستە. یانی ئەو جیهەتە کەمە بۆ بۆ دار ڕووبەرێکی زۆری ئاوا دارستان پێ ڕاناگەن. و شایەنیشیەتی لایەقیەتی دارستان لەوە زیاتری بۆ بکرێت. چونکە ئەڵێ نرخی زێڕ لای زێڕینگەرە. بڕوام پێ بکە ئەم نرخی ئەم دارستانە لای حکومەتی هەرێمی کوردستان نییە. ئەگەر نرخی بزانیبا و بیزانیبا چەنە گرنگە ئەوە هەرگیز کەمپینی ڕانەیەگەیان، ئەوە هەرگیز بیری لە پڕۆژەی تری نەکردەوە بەس ئیشی پاراستنی ئەم دارستانە بوو. ئەم جنسی دارستانە کە زیاتر لە بەڕوار و مازوار و وێوڵ پێکهاتووە، پێکهاتەی دارستانی ئێمە، یانی جۆرە درەختێکە خوداوەند بە هەموو کەسێکی نەبەخشیوە، بە هەموو ناوچەیەکی نەبەخشیوە. بەرگەی کاتە دژوارەکان ئەگرێت بۆ بەرگەی کاتە دژوارەکان ئەگرێت، بەهایەکی باشی هەیە، بەروبوومێکی باشی هەیە، یانی لە هەموو ڕوویەک و گرنگی زۆر باشە کاک بەختیار من کاتم کەمە وەس هۆکاری ترت هەیە بۆ لە ناوچوون و مەترسی سەر ئەم دارستانانە بێجگە لەوانەی کە باس کران؟ بێجگە لەوانە هۆکارێک لام وایە ئاماژەی پێ نەدرا بۆ زەوی کشتوکاڵی، زەوی کشتوکاڵی لە قەزای پێنجوێن بووەتە مەترسییەکی گەورە. یانی درەختەکان ئەبڕێنەوە؟ درەختەکان ئەبڕنەوە بە مەبەستی زەوی کشتوکاڵی با بڵێین جنسی دارستان ئەگۆڕن بۆ زەوی کشتوکاڵی. یانی لە وەک کاک ڕێبوار ئاماژەی پێدا سنووری دارستان لە زەوی کشتوکاڵی شوێنی نیشتەجێبوون جیا نەکراوەتەوە. لە لە شوێنەکانی تر وڵاتە پێشکەوتووەکان سنوورەکان دیاریکراون کە ئەمەش مەترسییە. ئێستا بۆ نموونە بڕینەوە تا ڕادەیەک ئەمەلێک هەیە بۆ سەوزبوونەوە. سووتان تا ڕادەیەکی کەمتر هەڵبەتە ڕەنگە چ وەک دەڵێ دیسان ئەمەلێک ئەبێ بۆ سەوزبوون بەڵام ئەوەی کە بۆ زەوی کشتوکاڵی لەناوەبرێ بە یەکجاری لەناو ئەبرێت و جارێکی تر سەوز زۆر سپاس کاک ڕێبەر دێمە لای جەنابتان. دەستان خۆش بێ و بەخێر بێن. وەڵا من تەنها دوو پرسیارم هەیە بۆ ئەو برا بەڕێزە. ڕۆڵی سەرەکی پۆلیسی دارستان چییە لە پاراستنی ژینگە و هەروەها بابەتی پەروەردەییان هەیە تایبەت بە کارمەندەکانی خۆیان و هەروەها بۆ خەڵکی تر بۆ هەموو جیلەکانی تر کە لایەنی هۆشیاری کە گرنگی ژینگە دەربخەن دەستان خۆش بێ و پرسیارم. زۆر سپاس کاک وریا بەڕێزتان. بەخێر بێن زۆر سپاس. سەرەتا من سەرتان ڕاکێشم بۆ لای فەرموودەیەکی پێغەمبەری خۆشەویست کە ئەفەرمێت ئەگەر قیامەت هات دارێکە بەدەستەوە و بینێژە. مانای وایە ئەم کەیسە گرنگە. ئێمە هەموومان بە خۆشمەوە و هەموو هاوڵاتیان ئەگەر نەتوانین دار بنێژین یا ئاوی بدەین یا بە جۆرێک هینی بکەین ئەو سروشتە جوانەی کە خوای گەورە بۆی ناشتوین و بۆی فەراهەم هێناوین بۆی سەوز کردوین ئەگەر بیپارێزین ڕەنگە ئەجرەکەی لەوە کەمتر نەبێت کە وەکو وەی کە ناشتوێتمان. ئەمە ئەرکێکە کە ئەبێ هەموو هاوڵاتیان بە گشتی بە تایبەت مامۆسایانی ئاینی مامۆسایانی مەکتەب هەموو چین و توێژەکان جەخت لەوە بکەنەوە و هۆشیاری بدەنە خەڵک تا ئەو سروشتە جوانی کە هەمانە بیپارێزین و لە ناوی نەبین کە ئەویش هەمان ئەجری ئەوەی هەیە کە وەکو وایە ناشتبێتێ. ئەمە یەکێ لە خاڵەکانی خاڵێکی تر ئەوەیە کە بەداخەوە نەبوونی سووتەمەنی بۆتە هۆی ئەوەی مەترسی کە لەسەر دارستانەکانمان. ئێمە ناوچەیەکی وەکو پێنجوێن کە ناوچەیەکی ساردە ساڵانە لانی کەم پێویستمان بە سێ بۆ چوار بەرمیل نەوت هەیە کە زستانە سارد و ئەوەکەی خۆمانی پێ بەڕێبەرین کە ساڵی پارەکە نزمترین ڕێژەی پلەی سەرما لە مەتیقی ئێمە تۆمار کراوە. بەڕاستەوە بەڕاستی ئەمە کەمتەرخەمیەکەی بۆ حکومەت دەگەڕێتەوە. ئەگەر نەوت هەبێ هاوڵاتی خۆی پێ گەرم کاتەوە چ پێویستە کا چێتە و کەژ و کێوە خۆشی ناڕەحەت کا و داری تەڕ ببڕێ و چۆن ئەڵێ مەترسی بۆ سەر دارستانەکان هەبێ. ئەمە یەکێ لە خاڵەکان. یەکێ لە خاڵەکانی تر کە سپاس دەکەم. ئەمە بۆ کاک عەمید هێمن چالاک نەبوونی پۆلیسی دارستان وەکو پێویست بە ڕاستی. ئێمە لە چەندین حاڵەتا کە خۆم بەشداری ئەو ئاگرم کردوە تۆ لە نزیکترین خاڵیش کە لە پێنجوێنەوە ئەتوانم بڵێم ئاگرەکە دیار بووە لەگەڵ کاک ڕێبوار و جەماعەتی و برادەرانی ترا کە چوین بۆ ئەوێ لە ماوەی 24 ساعتە ئاگرمان کوژانەوە بەڕاستی یەک پۆلیسی دارستان بە ئەرکی خۆی هەڵنەساوە نهاتووە بێت هاوکاریمان بکات. بەڕاستی نازانین ئێمە ئەمە لەسەر چ ئەساسێک ئەم پۆلیسانە دامەزراون باش یان زۆربیان نازانم کاتی خۆی پۆلیسانە لەسەر چ ئەساسێک دامەزراوە ئەکادیمی نین. بەڕاستی یان هیچ خەمێکی ژینگەییان نییە. هیچ خەمێکی ژینگەییان نییە من ئەو گلەیم هەیە کە ڕووبەڕووی کاک عەمید هێمن یەکەمەوە. بەڵێ پرسیار. لایەنێکی تری کە بینای پۆلیسی دارستان بەڕاستی لە ناو شارە چ پێویست ئەکات؟ یا زۆر جار ئێمە ئەوە بۆتە ئینمان دەمەقالێمان لەگەڵیان لە ناوچەیەکی شاخاوی من دەڵێم ئەبێ پۆلیسی دارستان بیناکەی لە ناو دارستان هەبێت یعنی خۆی ناوی خۆی بە خۆیەتی پۆلیسی دارستان لە ناو بینایەکە زۆر جار کە تەلەفۆنیان بۆ کەین وەڵا ئێمە واجبمان پێگرن یا ئەرکی ترمان پێگرن نازانین ئێمە پۆلیسی دارستان بۆ دەست خۆش بۆ دارستان دامەزراوە یا بۆ ئەرک و پاراستنی تر دامەزراوە. تەواو. و هەندێ جاریش ئەو قاڵم خستۆتە ڕوو کە ماتۆرسکیلیان بۆ دامەزراوە تا ئێستا بەکاریان نەهێناوە و بەکاری نایەنن تا زیاتر ئاگایان لە دارستانەکان بێ لە ڕاستیا دەبێ دەست خۆش. ئەوە ئەرکێکی ئەوانە. زۆر سوپاس بەڕێز کاک عەمید هێمن من هەندێک پرسیار ئەو بەڕێزانە ڕووبڕویان کردیتەوە بەس کاتێکی کەممان ماوە تکات لە یەکەم کە بە پوختی وەڵامان بدەرەوە. با لە پرسیارەکانی ئەو بەڕێزەوە دەست پێ بکەین. لەم برای من وەڵا پرسیارەکەم نازانم پرسیاری بەڕێزت چی بوو؟ من ئاراستەتەکەم. بەڵێ. ئەڵێ مەسەلەن بارەگاکانتان لە ناو شارن بۆ لە ناو شاخ؟ نا ببورە ئەوە لای خۆم تۆمار کردووە. ئەوەی کاک ڕێبەر وتیان هۆشیاری هاوڵاتیان و باڵێن کارمەندانی پۆلیس. بەنسبەتی وشیاریەوە من دەستخۆشی لێ ئەکەم ئێمە ناڵم نەخێر وانییە بەڵام ئێمە لە کاتێکا ئەگەر کارمەندێک وشیاری نەبێت، ئەمە چەند ساڵە لە بواری ژینگەییا ئیشەکات، هاوڵاتیەکی خۆشەویست، هاوڵاتیەکی سادە و ساکار، لەوانەیە ئێستا لە گوندنشینەکانا تۆ یەکێ لە هاوڵاتیە گوندنشینەکان بێرە بەلای ئێمەیا تێپەڕ بێت لەوانەیە هەڵوەستەیە بکا وابزانێ ئێمە مانەوێ زەرەر بە سروشت و ژینگە ئەگەینین کە هاوڵاتیەکە هاوڵاتیەکی گوندنشینە پێی خۆش نیە کە تۆ لەم کەژ و کێوە لێرەوە تێپەڕبی دارێ بە بڕی زەرەر و زیانی پێ بگەینی. ئایا پۆلیسێکی دارستان لە 2003 وە تەعین بووە هەتاوەکو ئێستە خۆشەویستی بۆ سروشت و ژینگە نەبێ؟ چەندین دەوراتمان بۆ هاوڵاتیان کردۆتەوە و ئێمە مەسئولی بەش. کارمەندەکانی خۆشتان تەبعەن. ئەمە شتێکی من داوای لێبوردنی لێکەم بەو شێوەیە نیە لەوانەیە کارمەندێکمان هەبێ وابێ بەس تۆ ناکرێ ئەم پەنجانەی دەست هەمووی یەک نیە لە کارمەندێکەوە سەیری هەموو ئەفسەر و کارمەندەکان کەی یا ئەو برا بەڕێزەم کە پۆلیسی دارستان ئەرکەکەی زەڕبی سفر کرد شتی وا نیە ئەم سروشت و ژینگەی ئێستە ئێمەی تیاین ئەگە پۆلیسی دارستان نەبێ هەر ئێستە لێرە ئەم دارانەی وا ئێستە ئێمەی لێرە ئەیبینین بە پاوە نامینێ قەت شتی وا نیە هاوڵاتی دایمەن مەسەلەی کوردی ئەڵێ مش لە دەرەوە شاگەڕێتەوە هاوڵاتی لەوێ ترسی کردوە ئێمە لە هەتاوەکو ئێستاکە ئاماژەم پێدا پێشتر 560 هاوڵاتیمان دەستگیر کردووە ئایا ئەم هاوڵاتیانە لە جنوبەوە هاتوونە؟ ئایا ئەم هاوڵاتیە و برا بەڕێزە ئاماژەی پێدا لە سنووری پێنجوێن ئەمە دوو ئێمە بەڕێوەبەر بگۆڕین لەو سنوورە دوێنێ پێرە مقەدەم عادلمان لە سنووری پێنجوێن داناوە مقەدەم فایەق لەوێ بوو لامان دا گۆڕانکاریمان بەسەر هێناوە لەوانەیە ئێمە ئەفسەرەکان ماوە ماوە ئەیانگۆڕین لەبەر ئەوەی یەکەم ئەمە کاک فڵان و کاک فسانە لە کوێشەوە هێناومانە لە سنووری سلێمانی و لە سنووری پێنجوێن هێنمانە لەبەر لە سنووری پێنجوێن کەس نەناسێ چاوپۆشی نەکات لە کاتێک کە هاوڵاتیە سەرپێچیەکە ئەمە مڵکی گشتیە ئەبێ ئەو لە من زیاتر خۆشەویستی بۆ سروشت و ژینگە بێ، خۆی بە ڕێکخراوی ژینگەیی ئەزانێ کە کارمەندێکی ژینگەیە. واتە من لە کاتێکا کارمەندەکەی من دوو جار سەرپێچی کارە بێ لەبەرئەوەی مووچەیەک وەرەگرێ لەسەر ئەم پارێزگاری کردن لە سروشت و ژینگە. زەحمە نەبێ ئێمە بەس دوێنێ ئێمە کارمەندێکمان بە شێوەیە تەقەی لێکراوە، ئێستا ئەگەر لێرە تەواو بووین بۆ بەرنامەکە ئەتبەم بۆ لای ئەو سەر هاوڵاتی کارمەندەی خۆمان کە بزانە بە چ شێوەیە بریندار کراوە. بێگومان دەرچوون هەیە، ئێوە دەرچوونتان هەیە، بەڵام ناکرێت ئەم تۆ چوار مناڵت لە ماڵەوە هەیە، ئەم چوار مناڵە هەر چواری ئەقڵی وەک یەک نییە. کاک عەمید یانی پرسیاری ئەوان لەوەی کە ئایا دەرچوونەکانتان وەکو پێویست مەسەلەن بەشی ناوچە جیاوازەکانەکە یان نایکا هەر ئەوەندەیە؟ ئێمە لە سنوورەکان ئێمە لە هەموو قەزایەک ئێمە بەشێکمان هەیە، ئەم بەشە بەپێی ئەو سنوورە ئێمە کارمەند و ئەفسەر و مەسوولی بنکەمان بۆ دابین کردووە بەپێی سنوورەکە بەو شێوەیە بۆی دا، بەڵام ئێستا ئەگەر بڵێین ئێمە گلەییمان هەیە کە کارمەندمان کەمە، ئەو کارمەندە بریندار بووە، ئەو کارمەندە نەخۆشە، ئەو کارمەندە خانەنشین بووە، بۆ ئەم سنوورە بۆمان زیاد نەکراوە، بەڵام ئێمە داواکارین ئەکرێت و ئەشبێ بکرێ و داواشمان کردووە کە بۆ سنوورانە بکرێ. زۆر باشە ئێمە با من لەوانەیە هەر برای پرسیاری. بەڕێزم لە ڕێکخراوی ملەکەوە چەند جار ئاگادار بووە لە کەژ و کێوەکان کارمەندمان بریندار بوو سوتاوە کە بەڕێز خۆیان ئەمین شان بە هێمن. شانی کارمەند ئەفسەر و کارمەندەکانی ئێمە لە کەژ و کێوەکە ئاگریان ئەو کوژاندۆتەوە. بەڕێزە باسی بنکەکانیتان ناکرێ من کرد. بێم لێرە ئەو برا بەڕێزەم کاک زەڕبی سفری کەم. زۆر شتی باشە وا نا نا نییە. بەو شێوەیە وەری نەک لەوانەیە ئەو پرسیارێکی کردبێ وەکوو بەڵام کە جوان ئازادی لەوەی جوابی بەیتەوە و تەوزیحی بدەی. بەڵام بنکەکانتان بۆچی لە ناو شارە، بۆچی لە ناوچە دارستاناوییەکان نییە؟ ئێمە بە پێی سنوورەکان کە هاتووین ئەو بنکانەشمان لەوێ داناوە، شوێنەکانمان بە کرێ بۆیان گرتووە. لەم کەژوکێوە. لە هەر شوێن، زۆربەی شوێنەکانمان هەیە لە کەژ و کێوەکان بەپێی شوێنی پێویست کردوومانە، لە کاتێکا لەم سنوورە ئێمە بنکەیەکمان داناوە بتوانێت بگاتە سنووری ناڵپارێز، بتوانێت بگاتە سنووری بەشەکەش ئەرکێکی دراوەتە ئەستۆ، بنکەکان ئەرکی دیکەیان دراوەتە ئەستۆ، لە کاتێکا کارمەندێک کە مووچەی لەسەر پارێزگاریکردن لە سرووشت و ئاژەڵە کێوییەکانە، ئێمە تەنیا بڕینی داری دارستانەکان لە ئەستۆمانە نییە، لە کاتێکا ئاگرەکان ئەکەوێتەوە، لە کاتێکا یەکێ ڕاوەکا، لە کاتێکا واتە ئێمە سروشت و ژینگە ئەرکی ئێمەیە. بە پارێزگاری کردن لە باڵندە کێویەکان، لە ئاژەڵی کێویەکان، لە بڕینی داری دارستانەکان، لە کاتێکا کە ئاگرەکان ئەکەوێتەوە ئێمە ئەمانەمان بە ئەستۆ زۆر باشە گرتووە. پرسیارێکی تر هەیە کاک ڕێبوار باسی نەخشەی کرد نەخشەی دارستان بێگومان. ئێوە وەکو پۆلیسی دارستان نەخشەی دارستانی هەرێمی کوردستان یان ئێوە لە پارێزگای سلێمانی نەخشەی دارستانی پارێزگای سلێمانیتان بە ڕوونی لایە؟ بێگومان ئێمە ئەو بەشە دیاریمان کردو ئەو بەشانەی کە هەمانە بۆ نمونە سنوری پێنجوێن ئێستا شوێنەکان دیاری کراوە لە چ شوێنێ بۆ چ شوێنێ لە ئەرکی بەشەکەیە لە کوێ بۆ هەتاوەکو چ سنورێک لە ئەرکی بنکەکەیە لە کاتێکا لە هەر سنورێکا سەرپێچی ئەنجام بدرێ ئەگەر بێتو ئەو مەفرەزەی ئێمە نەگەیشت بە شوێنی دیاریکراو ئیجرائاتی یان لەگەڵ سەرپێچیکارا نەکرد ئەو کاتە ئێمە ئیجرائات لەگەڵ مەسئولی بنکەکە ئەکەین یاخود مەسئولی بەشەکە. هۆکاری چییە لە فڵانە شوێن ڕاو کراوە ئەو دارە بڕاوە ئەم سەرپێچیە کراوە بۆچی لێی بێدەنگی بۆ چاوپۆشی لێ کردووە واتە ئێمە بە پێی سنووری جوگرافی لەگەڵ مەسئولی ئەو بەش و بنکەی کە سەرپێچیەکەی لێ ئەنجام دراوە ئێمە ئیجرائاتی یاسایی لەگەڵ ئەو کەسانەیا ئەکەین واتە ناکرێت ئەگەر ئێمە ئیجرائاتمان لەگەڵ مەسئولی بەشەکانی خۆمانا نەکردبێت چۆن توانیومانە هەتاوەکو ئێستا بەردەوام گۆڕانکاری لە نێوانی بەش و بنکەکانا بکەین ئەم ئەفسەرە لە فڵانە شوێن بۆ واتە ئەمە ئەرکی ئێمەیە ئەگەر ئەفسەرێ چالاک نەبێ گۆڕانکاری بەسەر بێنین کە کارمەندێ سەرپێچی کردبێ من پێ دەڵێم ئێمە لە سنووری بەشەکانە لەوانەیە کارمەندی کارمەندمان نەبێ وەکو برا بەڕێزە ئاماژەی پێدا بەڵام نەک بەو شێوەیە ئەرکەکەمان جێبەجێ نەکردبێ کارمەندی هەبێ مەعلوماتی وشیاری ئەوەنە باش نەبێ تەنیا لە پێناوی مووچەکەیا بێ ئیجرائاتی یاساییمان لێ کردووە و نەقڵمان کردووە لەو شوێنە لە شوێنێکا بێ کە کارێکی یاسایی خۆی بکا لەم بەشە سەرپێچییەکی ئەنجام داوە لەبەر سنووری بەشەکەی خۆیەتی کاتێ ڕاوچیەکەی لە کەژ و کێوەکە بینیوە و چاوپۆشی لێ کردووە ئێمە ئەم سەرپێچیکارە مەعلوماتمانە بۆ نەمانهێشتووە لەم سنوورە بمینێ و بە هیچ شێوەیەک ئێمە ڕێگەمان بۆ نەداوە هیچ ئەفسەر و کارمەندێکمان سەرپێچی کە یانی بێویژدانییە لە کاتێکا من بێم ئەرکی پۆلیسی دارستان زەربەی سفر بکەم لەبەر ئەوەی ئەگەر پۆلیسی دارستان نەبێ ئەم دارانە وا بە پاوە نابینرێن. دڵنیابە لە کاتێکا کە سوتەمەنی دابەش نەکراوە هاوڵاتیان زۆر بە ئاسایی دێت دەستی بۆ بەن و دارەکان ئەبڕنەوە ئەڵێن لەبەر ئێمە سەرپێچیکارمان دەستگیر کردووە وتوێتی حکومەت سوتەمەنی دابەش ناکە لەبەرەوە من داری دارستانەکان ئەبڕم کەسەکەمان تووشی ئیجرائاتی یاسایی کردوێتەوە واتە ئێمە ئێستا چەندین ئەفسەر و کارمەندمان هەیە لەوانەیە برای بەڕێزم زیاتر ملەکەوە هاوکاری مەفرزەکانی ئێمە بووە لە کەژوچەوەکان شان بە شانی ئێمە خۆیان و کارمەندەکانش کە هاوکاری ئێمە بوونە شایەتحاڵی ئەوە بێ کە ئێمە لە سنووری لە چەمچەماڵەوە بیگرە هەتاوەکو ئەگاتە پێنجوێن ئێمە تا ئێستا چەندین ئەفسەر و کارمەندمان بریندار بووە تووشی کێشەی کۆمەڵایەتی بوون ئێستا حالیان لە خەستەخانە ئێمە لە خەستخانە لە سلێمانی ئێستا بە یەکەوە ڕۆین بزانە کارمەندمان لەوانە بریندارە لە خەستخانە یان نا ئایا ئەو برا بەڕێزە بەم شێوەی. کاک عەمید دوا قسەت چیە بۆ هاوڵاتیان من دوا قسەم من لە هەموو کات و ساتێکا ئێمە سروشت و ژینگەیە من کە دیفاعی لێکەم تەنیا مڵکی من نییە سروشت و ژینگە مڵکی گشتییە ئەم داری دارستانانە بە تەنیا ئەمە عەمید هێمن نیە ئیسفادەی لێ ئەکا ئەمە من و تۆ و مناڵی تۆ و لەگەڵ برای بەڕێزم واتە عام ئێمە ئیسفادە لەم سروشت و ژینگەیە ئەکەین ئەمە ئیلا تەنیا ئەرکی عەمید هێمن نیە بێ بە تەنیا بیپارێزێ ئەبێ برای بەڕێزم و ئێوەی خۆشەویستش هاوکاری ئەوە بن لەم کەژ و کێوە لەگەڵ لە کاتێکا سەرپێچیکارێکە بینی داری دارستانەکان بەبڕێ خۆت توشی سزای یاسایی مەکە ئاگاداری مەفرەزەکانی ئێمەی لێکە کە ئیجرائاتی یاسایی لەگەڵا کەن خۆ هیچمان پێ نەکرێ سەرپێچیکار دەستگیرەکەین و ڕووبەڕووی یاسا ئەکەینەوە وە ئەگەر بێت و ئێمە وەشمان نەکردبێ من نازانم لە ماوەی ئەم دە مانگەی 560 هاوڵاتیە کە گرتوومانە ڕووبەڕووی یاسامان کردووە هەر وەکو برای بەڕێزم ئاماژەی پێ کردووە کە پۆلیسی دارستان ڕۆڵی نەبووە کە ڕۆڵی نەبووە ئەم 560 کەسەمان بە چی دەستگیر کردووە لە ماوەی دە مانگە ئێمە بۆ پار ساڵ ئەگەر باسی پار ساڵ بکەین ببوورە ئەگەر باسی پار ساڵ بکەین ئێمە تەنیا لە پار ساڵە 880 هاوڵاتیمان دەستگیر کردو ڕووبەڕووی یاسامان کردو من نازانم. کاک ڕێبەر جەنابیشت ئەگەر کۆمێنتێکی بچووکت هەبێ. کۆمێنتەکەی من ئەوەیە کاک هێمن ڕەنگە کەسێکی دڵسۆزە ئەونەی متابعەم کردبێت لە دڵسۆزی خۆی وا ئەزانێ هەموو پۆلیسەکانی تر وایە جاری وایە بێ پێ بنێ بە جەری خۆدا ڕاستیەکە ئەڵێ حەقیقەتەکە یەکێ بیڵێت پۆلیسی دارستان ئەونەی ئێمە تێکەڵ بووین و بەرکەوتنمان هەبووە لەگەڵیان ئەو بەرکەوتنی نەبووە تیانایە بە پەنجەی دەست ئەتوانی ناویان ببەین کە دڵسۆزیان تیایە بەڵام کەمتەرخەمیشیان زۆر تیایە یانی هەمان بووە بە هەمانگی لەگەڵ هاوڵاتیانە ڕێککەوتون بۆ لەناوبردنی دارستان ڕاوچیمان هەبوو هەبوو هەبووە لەناو پۆلیسی دارستان یانی هەموو بە بەڵگە لەلامانە ئێمە حەزمان نەکرد بچینە ئەو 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 ڕاستیانە بەڵام کاک من دەبێت ئاگاداری ئەوە بێت هیوادارم بەدواداچوون بکەن ئەوانەی. کە کەمتەرخەمن ئەمە خەمی ئێمە ئەمە ئەمە ڕق نییە ئەمە لە دەست ینی گریانمان دێت کە جیهتێک بەناو بەناوی پۆلیسی دارستانەوە کە سەری هەڕەمەکەن دەبێ ئەوان ڕێنمونی منیشکەن منیش ئاڕاستەکەن بەرەو ژینگە دۆستی بەڵام هۆکار بن بۆ بۆ تێکدانی ژینگە ئەمە گرفتە. من لە ئەوەی کە ڕەخنەیە بگرێ بەڵێ کارمەندێکمان هەبێ من ناتوانم بڵێم کەمتەرخەمیش لەوانەیە بەڵێ لەوانەیە نەک کارمەندێک لەوانەیە لە ئەفسەرەکان شەتیایە هەبێ کە بە شێوەیەکی نایاسایی کارێکی کرد ئێمە لە هەمان کاتدا من لە هەموو کاتێ دەستخۆشی لێ یەکەم بەڵێ ئەم کارمەندەنە کارمەندێکی چالاک نییە و لە ژێرەوە تەنسیقی لەگەڵ ڕاوچیەکانە یاخود ئەو کەسانەی کە پابەند نابن بە ڕێنمایەکان لەبەر ئەوەی تۆ دوو جار سەرپێچیەکە ئەنجام بدەی یەکەم تۆ موچەیەکی بوچەیە وەرەگری ماڵ و مناڵتی پێ ئەژێنی لەسەر پارێزگاری کردن لە سروشت و ژینگە دووەم ئەم کارە کاری پارێزگاری کردن کاری تۆیە نەک کاری ئەوەی کە بێی دەست لەگەڵ ڕاوچیەکە یا لەگەڵ هاوڵاتێکە کە داری دارستانەکان بڕێ واتە من 16 ساڵە بەس بەڕێوەبەری ڕاگەیاندنم کاری ئەمە لە هەموو سنوورەکانە بەم شێوەی ئێستا ئێمە دانیشتوینە کۆنگرەی ڕۆژنامەوانیمان کردووە کارمان ئەنجام داوە هەتا ئێستا گوێم لێ نەبووە بەم شێوەیە کە سەرپێچی کار لە سنووری وەکو برای بەڕێزم ئاماژەی پێدا ئەڵێ زۆربەیان دڵسۆزی تایە عەدەدی دڵسۆزەکان لە پەنجەی دەسەژمێرێ من لەوەی لە پەنجەی دەست لەوانەیە سەرپێچی کارمان هەبێ لەوانەیە کەس کارمەندێک هەبێ کە پابەندی ڕێنمایەکان نەبێ یەک کارمەند بێ یاخود دوو کارمەند تێناپەڕێ. زۆر سپاس بەڕێز عەمید هێمن کەمەرخان، بەڕێوەبەری ڕاگەیاندنی دارستانی سلێمانی و بەڕێز ڕێبوار کەمال لێپرسراوی ڕێکخراوی ملەکەوە بۆ پاراستنی ژینگە و بەڕێز سوبحان حسین پسپۆڕی ژینگەیی و بەڕێزان ئارام سەلیم، بەختیار عەلی، ڕێبەر تاهیر، وریا عەلی چالاکوانی ژینگە. زۆر سپاسی ئامادەبوونی هەموو لایەکتان ئەکەم بە ئومیدی ئەوەی کە هاوڵاتیان بتوان ڕێنمایی پێویست و شارەزایی لەم بەرنامەیە وەرگرن و دڵسۆزانە پێکەوە ژینگەکە و هەرێمی کوردستان بپارێزین. بینەرە بەڕێز و خۆشەویستەکان سپاسی ئێوەشەکەین کە تا دوا ساتی بەرنامە لەگەڵمان بوون هاوڕێ بوون سپاسی هاوکارانم ئەکەم تا بە یەکگەیشتنەوەیەکی تر هەموو لایەکتان بەخوا ئەسپێرین هەر شاد بن.